لەسەر ئەم بابەتە بێگومان پرسیاری زیاترتان لا دروست بووە بە تایبەت بە میوە هاوینەکان ئێستا زۆر خواردنیان و بۆ کێ بەسوودە کێ نابێت بیخوات و ئەوانەی کە نەخۆشیان هەیە هەموو ئەمانە لەگەڵ دکتۆرە دلین ئاکرەیی باس دەکەین کە پزیشکی خێزانیە جیا لەوەی کە دکتۆر هەڵوێست هاوکارمان سوودەکانی وت و بە وردی بۆی باس کردین بەڵام دکتۆرە دلینیش زیاتر پرسیارەکان دەوروژێین لەگەڵی دکتۆرە بەخێر هاتی بەیانی باش ڕۆژێکی باش بۆ تۆ. زۆر سپاس ڕۆژێکی باش بۆ ئێوە و بەیان زۆر سپاس. سەرەتا لەوە دەمانەوێت دەست پێ بکەین سوودەکانی میوە هاوینەکان چین؟ ینی بۆ گرنگە خەڵک بە تایبەت لە هاوینە میوە بخوا؟ میوە بە شێوەیەکی گشتی میوە پێکهاتەیەکی سەرەکی یانیش پێکهاتەیەکی گرنگە لە خواردنی ڕۆژانەماندا بەخۆشی دەوڵەمەندە بە ڤیتامینەکان و بە کانزاکان و بە ڕیشاڵەکان و بەشێکی کەمی شەکریشی تێدایە هندێک جۆری میوە میوە لە وەرزێکەوە بۆ وەرزێک دەگۆڕێتن هەندێک جۆر میوە هەیە لە کەشێکی دیاریکراودا گەشە دەکاتن بۆیە ناونراوان میوە وەرزیەکان بۆ نمونە میوەی هاوینیمان هەیە میوەی زستانەمان هەیە هەندێک جۆر میوە هەیە لە کەشێکی هاوینی ئێستا بۆ نمونە ئێرە لای خۆمان و پێمان ناوە لە وەرزی هاوین دەبینین کەش و هەوا گەرم بووە پلەی شێداری لایمان کەمە، پێستمان وشک دەبیتن، فە میوەکانمان میوەی هاوینە بە شێوەیەکی گشتی پڕ ئاون، تێر ئاون، کە ئەوەش وا دەکا پێستمان بە شێداری بهێڵێتەوە، تووشی وشکبوونەوە نەبین بە شێوەیەکی گشتی، وەلەو ئەوە جێگرەوەی ئاو نییە، بەڵام ئەوەش ڕێژەیەکی باشی ئاوی تێدایە، بۆ نموونە شووتی 92% ئاوە، خۆخمان هەیە، گندورەمان هەیە، مشمشمان هەیە، قەیسیمان هەیە، زۆر جۆر میوەمان هەیە کە لە لێرە لە کوردستاندا دەڕوێنرێتن کە پێکهاتووە لە ئاو کە ئەمە پێکهاتەی یان تایبەتمەندی میوە هاوینیەکانە کە بەشێکی زۆر ئاویان تێدایە ئەم ئاوەش وا دەکاتن وەکو باسم کرد لە وشکبوونە بمانپارێزیتن و خانەکانی لەشمان بپارێزیتن دووەم تایبەتمەندی دووەم ئەوەیە کە ئەو میوانە دژە ئۆکسانیان تێدایە ئەم دژە ئۆکسانە وا دەکاتن خانە شێرپەنجەیەکان لەناو ببرێن لە لە مەرحەلە بیداییەکانەوە کەمەش دژە شێرپەنجەیە بە تایبەتی شێرپەنجەی خوێن شێرپەنجەی کۆڵۆن هەروەها وا دەکاتن کرداری هەرسکردن لە گەدە و لە کۆڵۆن ئاسان بکرێتن کە ئەمەش زۆر باشە بۆ هەرسکردن بە تایبەتی ترێ و شووتی و خۆخ و بەشێکی هەرە زۆری ڤیتامینەکانیان تێدایە بۆ نمونە ترێ ڤیتامین ئەی و بی و سی تێدایە شووتی ڤیتامین بی و سی تێدایە هەر هەرێکێک لەو میوانە بگرە پڕە و دەوڵەمەندە لە بەش ڕێژەیەکی بەرچاوی ڤیتامینەکان. یانی هەتا باسی سوودەکانی بکەین هێشتا کەمە. باشە دکتۆرە لە سەرەتاوە باسی ئەوەت کرد کە میوە هاوینیەکان ڕێژەیەکی زۆر ئاوی تایە بەم شێوەیە باشە زۆرێک لەو میوە هاوینیانە لە سەرتاوە لەگەڵ هەکاریش باسمان کرد ئێستا لە وەرزەکانی دیکەشدا هەیە کەواتە لە پێکهاتەکەیە هەمان سوود و ڤیتامین و ئەو سوودانی باست کرد تایە بێ ئەگەر لە وەرزێکی دیکەیا بڕوێنرێ؟ هەر میوەیەک لە وەرزی خۆی بخوردرێ باشترە بۆ نموونە شووتی لە هاوین بخوردرێت لەگەڵ خۆخ هەم لە ڕووی پێکهاتەکانی ڤیتامینەکان و ڕیشاڵەکان هەم لە ڕووی کانزاکانەوە ئەو سوودەی نابێت کە ئێمە لە زستان لە مانگی یەک و دوو ئەو شووتیە بخۆین هەمان شووتی چونکە ئەمە وەکو بڵین دەستکردی مرۆڤە بەس ئەگەر شووتیەکە سروشتی بیت یان میوەکە سروشتی بیت لە کاتی خۆی بیت بەعکسەوە بە باسی زستانە بکەن پرتەقال سێو ئەمانەش عەینە شت ڕاستە ئەمانە بۆ کاتی زستان دروست کراون ئەمانە سروشتەکەی وایە پڕە لە ڤیتامین سی کە دەمان پارێزیت لەو هەوکردنانەی بەردەوامی ئەندامی هەناسە ئەمە لە هاوین ئێستا بخوردرێتن دکتۆرە دلین زۆر جار تێگەیشتنێکی هەڵە هەیە لای نەخۆشەکان یعنی نەخۆشی شەکرە نەخۆشی شەکرەی هەیە ڕێژەکەی بەرزە بەڵام هەر پێی دەڵێن میوە بخۆ میوە بۆ هەموو شتێک باشە دروستە ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە هەموو میوەک بخۆن؟ نەخێر میوە میوەک شەک ڕێژەی شەکرە لە میوەکەوە بۆ میوەیەکی دیکە دەگۆڕدرێتن ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە پێویستە بزانین یەکەم جار شەکرەکەیان کۆنتڕۆڵە یان نا ئەم شەکرەیان ئەمەش بە کۆنترۆلی سێ مانگە دەکرێتن بەپێی شخصەکە بەپێی کەسەکە دەگۆڕدرێتن بۆ نمونە کەسێک شەکرەی هەیە بەڵام کۆنتڕۆڵە دەتوانین ڕێژەیەکی کەم پێ بڵێین دەتوانی یەک پارچە شووتی نیو پارچە شووتی بخۆی بەڵام کەسێکی دیکە کۆنتڕۆڵ نییە بڵێن ڕێژەی شەکری سێ مانگەکەی لە نوێ دە زیاترە ناتوانانی ئەو شتانە بخۆ ئێمە زۆر جۆر میوامان هەیە شەکریان تێدا دەبی یان لی مەنعکەین یان لی کەمکەینەوە ئەمەش میوەی هاوینەکان دەکرێ باس بکەم ئەو میوانەی کە ڕێژەیەکی با بینەریش بزانن ئەو میوانەی کە ڕێژەیەکی بەرچاو شەکریان تێدایە یان دەبی کەم بکرێتەوە یان دەبی مەنع بکرێت وەکو خورما باش خورما ڕێژەیەکی زۆری تێدایە خورما بە میوە دادەنرێ بەڵێ خواردنێکە و شووتی هەروەها گندۆرە هەمانە زۆر جۆری دیکەمان هەیە بە تایبەتی هاوینەکان شەکری تێدایە بەڵام میوە زستانیەکان پرتوقال سێو دکتۆرە لەیمۆش هەر بە هەمان شێوە بەڵێ شەکری زۆرە؟ شەکری کەمە لەیمۆن لەیمون و سێو و پرتەقال شەکریان کەمە ئەمانە مۆز شەکری کەمە بەڵام ئەگەر موزەکە پێی گەیشتوو بیت شەکرەکەی زۆرتر دەبیتن موز بەڵێ باشە دکتۆرە میوەکان بە شەربەت بخورێ یاخود بە fresh ی و بە تازەی؟ ئەمە دەگەرێتەوە سەر خودی کەسەکە بەڵام لە ڕووی پێکهاتەکان لە ڕووی مفاهەکان کو بڵێم باس بکەین لە ڕووی ئەوە ئەگەر بە fresh ی بخورێت باشترە چونکە ئەگەر هاتوو بکرێتە شەربەت لە ڕیشاڵەکان لێ کەم دەبنەوە ئەمەش پێویستیەکی زۆرمان بە ڕیشاڵەکانە کەواتە ئەو سوودە زۆرەی نابێت کە وەکو بە fresh ی بخورێ یاخود بە ساخ بە نسبەت ڤیتامینەکان و کانزاکان ئیحتیمالە نەفسی سوود یان هێندە کەمتر بەڵام ڕیشالەکان تێک دەشکێندرێت ئەمەش پێویستیمان زۆر بە ڕیشاڵەکانە fiber لە بوو کرداری هەرسکردن لە بوو قەبزی ناهێڵیتن و لە بوو تێربوون ئەتو ئەگە هاتو ئەو میوەیە بە fresh ی بخۆی لەوانەیە پێویستیت بە زیاتر خواردن نەبی پێی تێر ببی بەڵام ئەگەر هاتوو بە شەربەت بکەی شەربەت و بخۆری لەوانەیە ئەو ئەو تێربوونەت بۆ دروست نەکاتن زیاتر پێویست بە خواردن بیت و چەوری بخۆی و میوەش وەکو چونکە چەوری تێدا نییە یان کەم چەوری تێدا هەندێک نەوە میوەمان هەیە چەوری تێدایە بەس ڕێژەیەکی کەم بەڵام چونکە کەم کەم تێدا هەیە زیاتر ڕیشاڵەکانە زیاتر شەکرە شەکریش بە ڕێژەیەکی کەم هەست دەکە هەستی تێربوونە زیاتر دەکا لە بۆ دابەزاندنی کێش باشە بەڵام بە شێوەیەک یعنی زۆر زیاڕەوی هاژە باسی لەوە کرد میوەکان وەکو شەربەتی fresh بخورێت بەکار بهێندرێ بخورێت یان بە طبیعی شێوازێکی دیکە باشە میوەکان لە کاتی ئاسایی بخورێت یان هەندێک جار وشک دەکرێتەوە بە وشکی بخورێ ئێستا زۆر میوەی وشک هەیە بزەبت لە ناو چەرەساتە هەموو میوەکان وشک کراوەتەوە. بەپێی میوەکە دەگۆڕێتن بەپێی میوەکە بەڵام بە fresh ی سوودەکان تایبەتمەندەکە بە fresh ی زۆرترە لە وەکو بە لە وشک کراوە یانیش وەکو شەربەت یان هەیە دەکەنە ناو freezer بەس هەر بە fresh ی باشترە. واتە بە وشککراوەییەکە زیانی نییە؟ شەکرەکەی چڕ نابێتەوە؟ زیانی نییە بەس جاری وهایە هەندێک دیراسەت کرایە لەوانەیە شەکرەکەی چڕ ببتەوە زیاتر ببیتن لە هەندێک بۆ نمونە لە هەنجیر هەنجیر ڕێژەیەکی زۆر شەکری تێدایە کە وشک دەکرێتەوە شەکرەکەی زیاتر دەبی چڕ دەبتەوە بەڵام هەندێک میوەی دیکە هەیە نەوە نییە بەپێی میوەکە دەگۆڕدرێت بەڵام هەر میوەیەک لە وەرزی خۆی لە کاتی خۆی بخورێتن و بە fresh ی تەبعەن باشترە. ڕاستە باشە ئێستا دکتۆرە بمانەوێ نەمانەوێ ژینگە گۆڕاوە شێوازی ڕواندن و چاندن و بەرهەمهێنانی میوەکان گۆڕاوە زۆرێکیان لەناو خانوە پلاستیکیەکانا بەرهەمەهێنرێ یانی کە ئەمە شێوازێکە لە جیهانا پەیڕەوەکرێ دروستە یان نا؟ ئەمە شێوازێکی نوێیە بۆ هەبوونی میوە لە هەموو کاتێکەوە هەموو کاتێکدا ئەگەر بەبیرمان بێت کە ئێمە منداڵ بووین لەوانەیە بەزستان بە دەگمەن یان نەمان دیتبا میوەیەکی هاوینە خۆخت نەدیتبا یان مشمش یان قەیسی ئاڵ و باڵ ئەو شتانە هەمویان گندۆرە نەمان دیتبا بەڵام ئێستا دەبینین هەیە ئەمەش شتێکی باشە زیانەکانی هەیە خراپەکانیش هەیە شتێکی باشە بەڵام ئەو ڤیتامینانەی کە ئێستا باسمان کرد کە بە سروشتی بەرهەم بهێنرێت کە بە دەستکردی کە ئەو شتانەی حتا تامەکەی لە ڕووی تامەکەوە ئەگەر بێت و تەماشا بکەی عینەن تام نییە کە لەو کاتی خۆی بەرهەم دێنرێت بۆ نمونە هەنجیری ئاکرێ بەڵێ هەنجیری لای خۆیان هەنجیری لای خۆیان نەشی هێناوە بۆمان دکتۆر فەرقی هەیە لەگەڵ هەنجیرەکانی ترە طبعا هەنجیری ئاکری چووکە سروشتیە. دەستکردی مرۆڤ نین تەداخلیان نەکردووە مرۆڤ دەبینی تامەکەی ڕیکلامەکی باشە بۆ جوتیارەکانی ئاکرێ. سەدەهان ساڵ نەگۆڕاوە عەینەن تامە عەینەن بەبیرم دەکەم منداڵم ئەو هەنجیرەم دەخوارد ئێستا چکە دەچم عەینەن تامە. باشە دکتۆرە زۆر جار بابەتێکی دیکە هەیە مەسەلەن ئێمە هەمومان میوە دەخۆین دادەنیشین بەڕاستی جاران وا نەبووم کە منداڵ بووم نەمدەبینی بەو شێوازەوی بەڵام ئێستا وایە دادەنیشی با بڵێن هەنجیر هەیە توێکڵەکەی لێ دەکەیەوە خیار دێنی توێکڵەکەی لێ دەکەیەوە یعنی هەم زۆربەی میوەکان وا لێ دەکەن توێکڵەکە لێ دەکەن و اینجا دەخۆن ئەمە سوودەکانی لەدەست نادا طبعا هەندێک میوە هەیە ڕیشاڵەکان کە ئێستا باسم کرد میوە هەیە بە فایبەر بە فایبەر دەوڵەمەندە ئەم فایبەرە وا دەکات کرداری هەرسکردن ئاسان بکاتن قەبزی نەهێڵیتن لە ئەوانەی نەخۆشی کۆڵۆنیان هەیە یان هەندێک نەخۆشیان قەبزی درێژخایەنیان هەیە یان ئەم میوەیەوە دەکاتن کە ئەو ڕیشاڵە لەدەست بداتن کە ڕیشاڵەکە لەدەست دەکەوەتە ئەم ئیسیفادەیە نما بەداخەوە هەڵەیە. باشە دکتۆرە ئەو میوانەی کە ئێستا لە دەرەوە هێنرێت هەندێک میوە هاتووە کە لە کوردستان بەرهەم ناهێنرێ بنمونە مانگۆیە ئەڤگادۆیە هەندێک میوەی تایبەتە کاکیە کە کاکی ئێستا لێرە بەرهەمەهێنرێ ئەمانە لەگەڵ سروشتی ئێمە نەگونجاوە تا چەند ئەتوانین ئێمە لە وەرزەکانی دیکە بەکاری بێنین یاخود وەکوی بڵێ بەرهەمێکی ناوخۆی خۆمان نییە ئاگامان لێبێ چۆن کراوە ئەمانە سوودیان چۆنە؟ ئەمانە عەینەن نەفسی شت لەوێن دەریش لە بۆ کاتێکی دیاری کراوە بەڵام وەکو دەستکردی مرۆڤ لە هەموو کاتێک لە هەموو وەختێک دروست کراوە بە حتمما لەوانەیە لە ڕووی ڤیتامینەکان و شتەکانە وەکو ئی کاتەکە نەبیتن بەڵام هەر باشترە کە نەمان بۆ و ئێستا ئەوانیش ئەڤوکادو بیت ئەناناس بیتن ئەوانە دەوڵەمەندن لە ڤیتامین بی و ئەی سی بە ڕیشاڵەکان بە کانزاکان پۆتاسیۆم سۆدیۆمیان تێدایە ڕێژەیەکی کەم مەگنیسیۆم ئەمانەش پێویستن بۆ لەشی مرۆڤ با بێن باسی مۆز بکەین مۆز مۆزیک مۆزێکی پێگەیشتوو ئەمە زۆر دەوڵەمەندە بە پۆتاسیۆم بە پۆتاسیۆم و هۆرمۆنێکی تێدایە تریپتۆفان وەکو پێکاتەیەکە تریپتیفان کە تریپتۆفان کە چی دەکاتن ئەمە یارمەتی دەرێکە بۆ مێشکمان کە هۆرمۆنی سیرۆتۆنین بڕێژێتە ناو خوێنەوە ئەم هێرمۆن ئەم سیرۆتۆنینە چییە هۆرمۆنی سەعادەت هەموو هۆرمۆنی خۆشببختی ناسراوە ئەگەر ڕێژەیەکی باش مۆز بخۆی هۆرمۆنیش خۆشبەختی زیاد دەبیتن. باشە وە دکتۆر مەسەلەی مۆزەکە چی بووی کە ئەمەیان چەند وەرد ساڵە بە حساب ئێمە مۆزە خۆین و ئەوە نییە و ئێستا مۆزیش شتێکی تر نەبوو هاتووە. مۆزیش پرتەقاڵە. ئەمە مۆز جۆری هەیە جۆری هەیە کۆ بڵێن پێکهاتەکانی یعنی خوشک و براکانی یعنی ئەمە خێزانیان هەیە وەکو خێزانی لیمۆ و پرتەقاڵ؟ خێزانی مۆز بەڵێ ئەمە خێزان یەکێک ئەو ئەو ناوەی باسم کرد باسیان کرد بەبیریشم نییە زۆر معلوماتم لەسەر نییە بەس وەکو ئاگام لێ بوو وەکو موزە بەس تایپ نەوعێکی دیکەیە ئەمە ناخورێت ئەوها دەبی بکوڵێندرێتن وەکو من ئاگام لێ بوو بەڵێ بە ڕوخسار جم کن وەڵا بڵێ دکتۆرە ئەتوانین بیکەین بە شلە قەینا ئێستا شتێکی دیکە هەیە بەڕاستی یعنی لای خەڵک ڕوون نییە و سوودەکانی و زیانەکانی زۆر جار لەگەڵ چای چای خواردنەوەکان لە ڕۆژی جیهانی چاشە پێم وابێ بابەتێکمان لەسەرەوە هەیە لەگەڵ چای خورما دەخورێ لەگەڵ چای خورما دەخۆن بەڵێ ئەمە سوودی خورمایەکە دەبا یان سوودی چایەکە دەبا یان بە هەردووکی پێکەوە خراپە چۆن ئەم بابەتە بەخۆی خورما پێکهاتووە لە شەکر شەکر مادە ڕیشاڵی تێدایە هەروەها بەشێکی ئاسنیشی تێدایە کە ئەمە دەخۆین ئەوە هەم وزەمان پێدەبەخشی هەم لە ڕووی شەکرەکەەوە هەم لە ڕووی ڕیشاڵەکانەوە مهمە هەم لە ڕووی کانزایش تێدایە ئەم چا هەموو دە هەمووان دەزانین چا ناهێڵیتن مادەی ئاسن لە جسممان هەڵبمێژ یان کەم دەکاتەوە مشتنی ئاسن لە خوێنمان لە خوێنمان لە گەدەمان لو خوێنمان کە دایمەن کە دەبین ئەوانەی زۆر چا دەخۆن تووشی کەم خوێنی دەبن یان تووشی کەمبوونی ڕێژەی ئاسن دەبن فئەمەش لەوانەیە وەکو نفسی میکانیزم ئیش بکاتن ئەم ئیستیفادەی ئەم خورمایە نەهێڵیتن. کەواتە ئەمە ئەتوانین ئێستا ینی بڵێین بۆ چاخۆرەکان ئەمە خراپ بۆ مەی کە وتت ئەمە ناتوانم بڵێم خراپە بەس دەڵێم هەندێک جار زۆر خواردنیان لەگەڵ زۆر خواردنیە بەضبط هەندێک جاریش دەڵێن ئەوانەی چا دەخۆن شەکری ئێمە ناکەن ئەو شەکرێکی دەستکردە ئەمە خورماکە دەکەم کە شەکرێکی سروشتیە لەو ناحیە و لەوانەیە باش بیتن بەس هەموو شتێک زیانە زیانی هەیە و استفادەش هەیە. لەسەر چا شتێک بە دکتۆرە بڵێن. چا زۆر خواردن یانی خراپە؟ چا زۆر خواردن خاسەتەن دوای نان ئێ تەبعەن ناهێڵیتن ئەو ئەو ئیستیفادەی لەو خواردنەت کردووە بشتە ناو خوێنت بۆ نموونە مادەی ئاسن کەم دەکاتەوە ناڵیت مادەی ئاسن ئەو خواردنەی کە خواردووتە بەڵێ ئەوان خراپە بەڵام واز نایەنن ئەمانە دایمەن کە دەبینین خاستەن لە ئافرەتەکان یان لە ئافرەت یان لە منداڵ دێتن تووشی کەم خوێنی بووە کە لێی دەپرسی تووشی کەم خوێنی بووە کە تەماشا دەکەی ئاسنیان کەمە لێی دەپرسی وڵا دکتۆرە چای دەخواتن چا خاستن دوای نان چا خاستن بۆ منداڵ هەر نابێتن حتا بۆ گەورەش چا دوای نان طبعا باش باشە دکتۆرە دوا پرسیارە لێ بکەمەویش میوەکەی بخورێت باشە و ینی کاتەکەی بزەبت کاتەکەی کەی باشە و دوای نان خواردن خواردنی میوە سوودی هەیە نە میوە خۆی نابێت بەکو خواردنێکی سەرەکی بخوردرێتن میوە دەبێتن بە خواردنێکی لاوەکی دامرێت یانی خواردنێک کە کە دەخۆی یارمەتیدەری خواردنەکانی سەرەکیە بۆ نمونە لە بەیانیان دەتوانی پارچە شووتیەک لەگەڵ پەنیر لەگەڵ سەمۆن ئەوانە بخۆی هەنجیرێک خۆخەک شتێکی بەسیت بەس نابی زیادەڕۆی تێدا بکەی هەر شتێک زیادەڕۆی بکەی چەند باش بیتن خراپ دەبیتەوە بەڵێ پێش نان دەتوانی شتێ بخۆی پێش نانی نیوڕانان پێش بەیانی یان پێش ئێوارە دەتوانی پارچە میوە بە ئەنوا زڵاتی میوە بکە کوپێک دوو کوپدا بنێ ڕۆژێ دووجار بخۆی هیچ زەڕری نییە ئەمن بوو دەڵێم پێش نان حتا تێر ببی هەم تێر ببی هەم خواردنەکە زوو هەتم ئەم تووشی کێشدا ببەزیتن هەمیش استیفادە لەو میوەیە بکەیت زۆر جاریش دوای نان بەس ئەگەر دوای نان دەبی بە دوو سێ سەعات ئەوها هەتا بتوانین عەینەن ئیستیفادە لە ڕاستەوخۆ عەینەن دوای کەمیە خواردن بکەی نابێت. دەبیت دوای خواردن پێش خەوتن بەڵام دەبی؟ دوای بۆ نابیتن دەبیتن بۆ ئا ئەعتیادیە. چونکە زۆر توێژینەوەمان خوێندۆتەوە دکتۆرە زۆر جا وتوێتی لە دوای نۆی شەوە میوە بێ بە ژەهر لە لەشتا ئەمە دروستە؟ لە دوای نوێژی شەو؟ نۆی شەو یانی سەعات نۆی شەو لە دوای ئەوە میوە زیانی زۆرترە بێ وەک لەوەی کە بە شێوەیەکی گشتی. ئێستا توێژینەوەکان دکتۆرە ببورە ئەوەندە زۆرن خەڵک سەری لێ شێوێ وانی زۆر جار وای لێیە جۆرە میوەی هەر واز لێ بێنێ و نەیخوا. هەندێک جار دژ بەیەکیشن. ڕاستە. بەڵێ توێژینەوە لە وڵاتێکەوە لە وڵاتێکی دیکە دەگۆڕێت لە کەسێکەوە لە بۆ کەسێکی دیکە دەگۆڕێت لەوانەیە لە توێژینەیەک لە ئەمریکا بکرێت وەک ئەو توێژینەوە نەبیت کە ئێستا من بێم لە هەولێر بکەم فەرقە بەڵام بە شێوەیەکی گشتی خواردنی هەر شتێک بی لە دوای سعات هەشتەوە زیانەکانی زیاترن بۆ نمونە هەم تووشی ترشەڵۆکی گەدە و بەد هەرسی دەکاتن حتا خەوەکەت زۆر مرتاح نابی بۆ نمونە ڕۆژی تەجروبە بکە لە دوای هەشتەوە هیچ مەخۆ حتا چاش مەخۆ هیچ بزانە ئەو شەو چۆن بە ئیسراحەت خەوەکەت quality خەوەکەت باش دەبیتن هەر شتێک نەک بەس میوە هەر شتێک بەڵام ئەگەر هاتوو حتا سعات دوانزە شەو میوە و چەرەس و بە کەیفی خۆت بخۆ و کێک و ئەوەختی دەبینی بەیانی هەڵسای مەعیدەت باش نییە یان تووشی ترشەڵۆک بوو یان شەوێ خەوم لێ نەکەوتیە مرتاح نەبووم خۆشیشە شەو خەبەر دەبێتەوە بۆ ناو ئەو سەلاجە بەڵێ زۆر سپاس دکتۆرە خۆشحاڵ بووین سپاس بۆی کەم بەیانیان زانیاریانت پێدەین زۆر سپاس بۆ ئێوە دەستان خۆش بیتن چاو.